سه ساعت بو سه ساعت ونیم لسلیمانی و گشتنی ایران ریشی زور خراب یعنی براسی هست که اما حکومت و خواندی نیم رگاه یعنی رگاه چی اوها خراب و پرلا اوها لو نخوشت رو عیبتر سیطره یشتی لبه دو سیطره پارتی لبه ایام حکومت ها حکومتی تنها ناو چه اکا یا اما چیه یعنی سیطره لیرو برو با کرکو یک سیطره اوینی لبه لیرو برو با سلیمانی سیطره دو سیطره سیطره اوینی اما یعنی یشتی و اوینی پارتی اما براسی من دمک نهاتون بم رگاه دا ولم امرو او دو سرانجام هبون والله امی سرطان امی از وقت سر کاری صحفی روزنامه نصیب کم برادران دیاره هم سندیکا و هم کار رحمان پیوستن با بلام مراسی من قناعت ما کم کابینه پاشک شیشی گوری کردو لازادی را در برین بطیبتیش لدادگایی کردنی هاوریان من بشکل روزنامه نوستان لبادینان شیروان شیروان و آن هاوری ایمن و لسندیکا روزنامه نوستان اندامی سندیکای اندامی کاری سندیکا روزنامه نوستان پیش ایما روزنامه و سایت و آن هبوان براسی لما ایما زور زور نگران بین لوا و هست من بترسیه کرد کلم کابینه پاشک شیه که بله آزادی را در برین سبارت بکاری میدیاییش ایو بس رگری بکم لبرپرسانی یچیتی و پارتی او میدیازا بلاحانی که هیانا او پاپشتی که هیانا بس دستی اوان ببرن حقی ایمتان نده ایم زور زور با پروفشنال کاری خومانکین دونیا بن بپسیاران کاری خومانکین برون سری او منشتان بکم کلا میدیا کانی میدیا سیبرکان بگمان سیبرکانک میدیا رسمگان میدیا سیبرکانی برپرسانی پارتی دموکراتی کردستان و یشتین اجتماعی کردستان لچ آسیه که هست بایا اوهی که ایمی نگران که بود صحافه او میدیانن که سیبری برپرسانن به مثل کومالک دوخی گشتی که پیوسته بخلکوا حزکم رزور راشکاو ناو بلیم که خلق نا امیده لم دوخه و نا امیده لا حکومتی هریمی کردستان لسر آستی لآسمان و اما حکم هریمی کردستان خریک سروری به تاواتی لدست دا درونی ترکی 370 کیلومتر دیل کلار کرده کجه موشکی ایرانی پایتخت داده بر موشک یعنی اما براستی کس هست به سلامتی ناکه لم هریمه دا اما من نازانم ایوه حکومتی هریمی کردستان و کابینه سیاستی چونه لگل امولاتانه بلان براستی اما پیشلی سروری آسمانی هریمی کردستان و هر یک که من هست به مترسی دکین و تا اتوانم درون بنین ناو هر مالک نمالکانی ایمو اما خاله سوارت لسر زوی براستی استا حولت یعنی هریمی کردستان لبردم قیرانی او قیرانی کاربا، قیرانی موچا، قیرانی بنزین، قیرانی متمانی نیوان حولتیان و حکومت، قیرانی نیوان متمانی نیوان حزب سیقوله که نیوان حکومت خودم باشه زنن چه جور متمانیه که لنیوانی انده برستان ام کابینیت هن نو نو چکسازی، اما زور من پی خوشم چکسازی بلام من براستی پید بلیم رو بر روبونوی گندلی نبینیم همو من زنین گندلی هیلم واده اگر علی چونو بچه شوازه کاکا واللهی حد برپسی بگره ام برپسانه بچی بونه تا خوانی بونه تا ملیونیر و ملیاردیر کم برپسی بالا یشتین اجتماعی کردستان و پارتی دموکراتی کردستان و بشیر لحزبکانی دیکی با حزبکانی دیکی دروی ام دو هزش نبونه به سرمایه داری گوره چه دنیا همو حالاتی چی کردستان پشتیوانی تانکار لوی ایوه بشیر لمانه بدن دادگا من نبینی و راسی برپسی که بالا نبینی و بدرت دادگا و کاکا والله یک برپس دو برپس سه برپسی پارتی و یشتی بتکینن صدام میلیون دلار تندسه که هر بو حکمت که یعنی دنیا بلوی که بشی که زوره اگه خوش یعنی بنسا کرکانیان بو کرکانیان کمپانی سکوریتیان هی کمپانی سرمایداریان هی یعنی براستی اما خلقی نا امید کردوه لگل اوش دا بابلین هریمی خلقی کردوه با دو بشو یعنی بشی یک ارستقراتو اوی که لخوی و یعنی سرمایدار هی لخوی و حل توقی و خوانی بو بخوانی صدان میلیون دلار. اما بخوی براستی نا امیدیشی گوره درسته که لفایلی نو دا خلق او پرسیاری هی هاولاتی یعنی هریمی کردستان حقی خویانه بپرسن همون رژک 420 هزار بو 421 هزار 410 هزار به میل نوود افروشه استان نوود با 120 دلار کمتر سرتر اوه یعنی براستی ایشی خلق نیه بپرسی بلای که که ام نوود دا هاتکی لسا پنجا حوتی اگر رتو بو کمپانیا کان لصدا چلی لصدا چلی دوی اگر تو بو حکمت اما پیوندی بو هه که اداره دانی سیاستی نوتی وه که اما په معنی لفایل نو ده یا گندلی هه یعنی تو رتوانی ب 420 هزار به ملیون روزانه مو شی فرمان بران بی خدمت گزاری بکی یعنی اما او لای خلق اخوین نتو
یا گندلی هەیە یا خراب ئیدارەدانی سیاسەتی نوتی هەیە کە بەڕای من هەردووشانە ئەمە زۆر خەتەرە یعنی تۆ نەوت گەشتبێت ئەم حاڵەتە خەڵکی کوردستان بۆچی بەشێکی دڵخۆش بوون بەوەی کە ئەم قسەیەش ئەکەم دڵخۆش بوون بەوەی کە بڕیارەکەی دادگای فیدرالی لەسەر نوت و خاز دەرسوو کە ئەمە لەلای هەندێکی دیکە پێی وایە کە ئەمە مەترسی بۆ سەر قەواری هەرێمی کوردستان ئەزانی بۆ لەبەر ئەوەی لە نەوتی هەرێمی کوردستان هەر بەرپرسان دەوڵەمەند بن و خەڵکی هەژار و فەقیر مووچەی پێنەدرێ و لەسەری مووچە و لەسەری خانشینە بمرێت ئێوەڵای خەڵک پشتیوانی پرۆسی نەوت ناکە یعنی بۆ نمونە بەپێی هەر راپۆرتی حکومەتی هەرێم کە بۆ ئەمیندارێتی ئەنجومەنی وەزیرانی عراقی نابێت 2014 بۆ 2019 پشتی هەرێمی کوردستان 75 تریلیۆن دینار بووە تەنها 13 تریلیۆن دینار هاتووە لە بەخاوە 62 تریلیۆن دینار نەهاتووە لە کابینەی پێشوو 27 ملیارد دۆلار قەرزار بووە حکومەتی هەرێمی کوردستان و ئەگەر لێکی دێنەوە نزیکەی 40 تریلیۆن دینارەکە واتە بەهۆی نەوتەوە پشتی هەرێم لە بەخاوە بڕاوە نزیکەی 100 تریلیۆن دینار زەرەرمان کردووە ای باشە خەڵک حەقی خۆیەتی بپرسێ ئێمەن نەوتەکە خۆتان ئێفرۆشن مووچە و بووچە و خزمەتگوزاری و ئاو کارەبا هەر نیە باشە لە ئاستی بەغدا و دێ هەر نیە ئێمە لەبەر ئەوە بەڕاستی خەڵک گومانی هەیە لەوە و کاک مەسرور من یەک پرسیار لە بەڕێز دەکەم ئێوە سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستانن یا سەرۆکی حکوومەتی هەولێر و دووەک یا ئەوە تا ئەو پەراوێزخستنی سلێمانی چییە ئەوەی کە بەرپرسان ئەڵێن ئایا ئێستا لە چەند بوارێکدا لە ساڵ 1357 بە ئاسانی دەرکەوتووە یعنی چی خانەنشینی لەسەری وەرگرتنی مووچەدا لە مووچەکەیدا کە دەیان ساڵ 40 ساڵ 30 ساڵ خزمەتی کردووە ئەمرێت کاک مەسرور بۆ لە هەولێر و دهۆک خەڵک لەسەری ئەویان نامرێت لەوێ ئەو هایە بۆ مووچەی ئێرەدرا لەوێ نائدرا ئایا هەر من ئەم پرسیارە حەزەکەم زۆر بەڕوونی لە بەرپرسانی یەکێتیشم کردووە ئایا بەڕاستی حکوومەتی هەرێمی کوردستان جیاوازی ئەکا لە نێوان پارێزگاکانە یاخود ئەمە بەرپرسانی باڵای یەکێتیە کە پارەی داهاتی سلێمانی دەدزن و نایدەن بە خەڵک ئەبێ ئەمە ڕوون بێ لامان یعنی بەڕاستی ئەم دۆخە زۆر زۆر ئەوەی دروست کردووە ئێستا لەم کابینێدا مەسەلەی دوو ئیداری و مەسەلەی ئەوە خەریکە زۆر تۆخە بێتەوە کە بڕیار بوو لە کارنامەی کابینەکەتانە لە یەکەم وتارتان لە پەرلەمان باسی ئەوەتان کرد کە ئێوە سەرۆکی حکوومەتن لە زاخۆ هەتا بەڵام بەڕاستی من ئەوە نابینم من ئێستا دوو ئیدارەیەکی زەقزەقە بینم هەر هیچ نەبێت کاکە لەو سێتەرە ئەوەی بینم یعنی سی سێتەرێک دانراوە ئەمانی پارتی وانی یەکێتی ئەمە هێزی کاکە جاران ئەمانگوت نابێ هێزی یەکێتی پارتی هەبێت بەڵام وڵا ئێستا هێزی سەرکردەکانی هێزی کارەکتەرە سیاسیەکانی ئەمە زۆر خەتەرە ئەمە زۆر مەترسیە مەترسیدارە ئەمێ زیاتر قسەکانم کوتکەمەوە بۆی ئەوە بێت بەڕاستی من ئەوەم بەلاوە گرنگ بوو بپرس یعنی ئێوە لێپرسینەوەتان لە چێ کردووە ئێوە لێپرسینەوەتان کەس نییە لەم هاوڵاتیانی ئەم کورسانە نەزانێت کە دەیان بەرپرسی باڵا بوونەتە ملیۆنێر دەیان سەرمایەدار بەرپرسێکی باڵای لەبەر من لەگەڵ زۆری لە سەرمایەداران قسەم کرد کە هاتم بۆ ئێرە هیچ پرۆژەیەک ناتوانن جێبەجێ بکەن ئیلان ئەبێ بەرپرسێ پشکیتیا بێت ئەمە زۆر خەتەرە یعنی بەشێک لە سەرمایەداران سەرمایەکان برنەتە دەرەوە خەڵک متمانەی بە بانک نماوە پارەکانە بنە دەرەوە ئەمە خەمی گشتییە خۆ ئەمە خەمی شەخس و دوو شەخس و خەمی ڕۆژنامە نووس نییە کە ئێمە ئەم کارە ناکەین ئێمە ئەیخینە ڕوو بەردەم ئێوە کە ئێمە نایبینینەوە بەڕاستی هەز بەواکەین یعنی لەم کابینەیە کاک مەسرور زۆر بەڕوونی قاچاقێتی زیادی کردووە هەرمەت زیادی کردووە بۆ بە ئاشکرا بابۆرە ئەسان بەمە باشمارتان بەمە پەروێزخان چەندین کۆمپانیا پشتی ئەم حیزب و کارەکتەری سیاسی و تەنان کارەکتەری ناو حیزبەکانی دەرەوە یەکێتی و پارتی شیتیایە ئێ بەخوا دڵنیام ئەگەر لێکۆڵینەوە بکەم لە حاجی ئۆمەران و لەوەی سمێرکا و ناوچانەش هەیە قاچاقچێتی هەیە یا ئەوەتە بە زۆر لە زۆر فێڵ هەیە کاک مەسرور ئەمێ زۆر بەڕاشکایی بڵێم لەم کابینەیە پاشەکشەکراوە لە ڕووی ئازادی لە ڕووی مافی مرۆڤ لە ڕووی متمانەی کۆمەڵگەی نێودەوڵەتی پەیوەندی لەگەڵ بەغدا خراپە لەگەڵ ئێران خراپە لەگەڵ کۆ پەیوەندی نێودەوڵەتی باش نییە جا ئەمانە هەمووی نائومێدی دروستەکە لە ڕووی متمانی هاوڵاتیان لە ڕووی دوو ئیدارەیی لەم کابینەیە زۆر تۆخ بۆتەوە گەندەڵی زەوی و زار و ڕۆتین و ئەوەی کە هەیە ئەرز داگیرکردن و جەمەلوۆنکردن و ئەمە زۆر زۆر بووە قاچاقچێتی ئەوە بە ئاشکرا و بەڕوونیە ئێستا هەر زۆر بە ئاشکرا خەتی تایبەتی هەیە قاچاق کێشەی کارەبا و مووچە و بەنزین و ئەوە هەیە درۆنی تورکی جاران ئەوهانە بوو بەس ئێستا هاتوتە ناو ماڵەکانەوە ساروخی ئێرانی ئێستا بە ئاشکرا دێتە ئەوێەوە بۆیە پەیوەندیەکان لە ناوخۆ لەگەڵ حیزبەکان و ئەمە هەموو خراپن ئیترم کابینەیە سێ قۆڵیە
اتنازانم چون اما تعبیر لبکم برای من بپی همو ام هینانم کابینه بم شوازو با فرمی استایش کسی هنو کپیم خوش نیم بلیم خوز هیوادار بوم یعنی خوشحال بوم کم کابینه اما هست من با ارامی کرده و روشنامه نوستان من متعلم کابینه او زیادی کردوام بس یک خاله بوی بیرم نشه اویان باز کم و تبیش حکومت یاریم کلستان رای گیان که پاشکو تیموشا لبخده اما من زوری لفرمان بران پیوندیان تیوکم منیش خوشم فرمان بریش یام حکومتم لسالی 2014 تا استا من خوما کما بری همو فرمان برانی کلستان سی و شوار موسی پاشکو تیم لایم حکومته دوانزه موسی کامل دمان بلی برینی موسا کوی گشتی نزیکی 38 میلیون دینارم لایم حکومته بویا اویک من بحقی خوام یزانمو هم فرمان بریا کیترو خوام کم بنویری هم فرمان بران حقی من لا امحو